کتێبخانەیەک زیاتر لە 17,000 ناونیشانی جۆراوجۆری تێدایە. زیاتر لە 50 ساڵە دامەزراوە. ڕۆژانە کەمترین کەس بە مەبەستی خوێندنەوەی کتێب ڕووی تێدەکەن. تەکنەلۆژیا و سۆشیال میدیا ئێستا بۆتە جێگرەوەی کتێب و سەرچاوە زانستییەکان. کتێبخانەی گشتی ڕواندز لە ساڵی 1965 دامەزراوە. 17,000 کتابی تێدایە ئێرانە. تا ئێستاش خوێنەرێکی زۆری هەبووە، نیو سەدەی زیاتر تێپەڕاندیە. ئێمە ڕۆژانە سەعات 8 تاوەکو یەکی نێوان لێ دەوامەکەین. پاشان دوو شەوتە، شەوتی دووەم لە یەکی تاوەکو پێنجی ئێوارە دەوامەکەن، پێشوازی لە خوێنەرە خۆشەویستەکان ئەکەین. ئێستا ئەوانەی لە کتێبخانە و سەرچاوە زانستیەکان دەگەڕێن تەنها خوێنکارانن، بە مەبەستی لێکۆڵینەوە و توێژینەوەکانیان بە دوای سەرچاوەکانی کتێبدان. کەمترین کەس خولیای خوێندنەوە و وەرگرتنی زانیاری هەیە لە ڕێگای کتێب، زۆربەی کەس لە ڕێگای ئەنتەرنێت و ماڵپەڕەکانەوە زانیارییەکان وەردەگرن. ئەمن لۆ ئێرە هاتیمە کە سەرچاوەکی زۆر باشی لێرە کتاب هەیە دەست دەکەویتن و چەند جار کە ڕاپۆرت شتم ویستێ هات سەردانە کتێبخانەم کردیە لۆ ئەوەی سەرچاوەکی باش سوودی لێ وەگرم و یەکێک لەو کتابانە کە من بردم کتابی کۆری بوو کە بۆ فێربوونی زمانی کۆری بەکارم هێناوە. کتابەم زۆر سوودم لێ وەگرت تێیدا فێری زمانی کۆری بووم کە مرۆڤ چەند پێویستە چەند زمان بزانێ ئەوەندە کەسەیە. حەز و ویستی هەیە بێ کتێب وەگرێ و بیخوێنێتەوە، ئەو خوێنەرە زۆر زۆر کەمە بەڕاستی. هۆکاری کەمی خوێنەریش لەو چەند ساڵانەی دوایی بوونی ئینتەرنێت و ئەو تۆڕە کۆمەڵایەتیانەیە کە بەڕاستی با بڵێین وەکوو جۆرێک لە ئاڵوودەبوون گەنجی ئێمەی ئاڵوودە کردووە کە کەمتر ڕوو لە خوێندنەوە کە زیاتر کاتی بە ئینتەرنێت و بە تۆڕە کۆمەڵایەتیەکان و با بڵێین بە پۆبجی و یان بە هەندێک شتی لاوەکی تەرخانەکە کە جێی داخ و نیگەرانیە بەڕاستی. کتێب ئەو سەرچاوە گرینگەی زیاتر لە دە سەدەیە زانیارییەکان دەگوازێتەوە، بەپێی ڕۆژگارە جیاوازەکان و پێشکەوتن و پەرەسەندنی مرۆڤایەتی ئاستی زانیارییەکانیش گۆڕانکاریی بەسەردا هاتووە، پێشکەش بە نەوەکانی دوای خۆی کراوە. بەڵام لە ئێستادا تەکنەلۆژیا و سۆشیال میدیا بۆتە جێگرەوەی کتێب و زۆرترین کەس پشت بە ماڵپەڕ و سایتە ئەلکترۆنییەکان دەبەستن بۆ وەرگرتنی زانیاری. سمایل عوسمان، کوردسات نیوز، قەزای ڕواندز.